خۆشەویستان، ئێستاش تەوەری دووەمی بەیانی باش کوردستانتان پێشکەش دەکەم کە تەوەرێکی تەندروستیە و تایبەتە بە لەبارچوونی منداڵ، هەروەها بەردەوامی لەبارچوونی منداڵ. دەپرسین هۆکارەکانی چین، خانمان چۆن بزانن کە پێش دووگیان بوون هۆشیارەکان چییە بۆ پارێزگاری لە کۆرپەکەیان بکەن و هەروە لە دوای دووگیان بوونیش ئەو خۆپارێزیە چیە بۆ ئەوەی بتوانن کۆرپەکەیان بە سەلامەتی بهێڵنەوە. لەگەڵ ئەوشدا باس لە نیشانەکانی لەبارچوونی منداڵ دەکەین و گفتوگۆ زیاتر لەگەڵ دکتۆرە لەنجە سامی، پسپۆری ژنان و منداڵ بوون دەکەم. ڕاستەخۆ لە هەولێرەوە لەگەڵمان دەبێ. دکتۆرە لەنجە، سڵاوت لێبێ و بەیانی باش، سپاس بۆی لەگەڵمان بەشداری. دەمەوێ سەرەتا لە ڕووی زانستیەوە باسی لەبارچوونی منداڵمان بۆ بکەیت لە خانماندا. بەیانیتان باش، هیوای تەندروستیەکی باش بۆ هەموو لایەک. یەکەم شت کە ئێمە ئەو دەستخۆشیتان لێ دەکەم ئەو تەوەرەتان هەڵبژارد، بەڕاستی تەوەرێکی زۆر گرنگە. خۆی لەبارچوون بریتییە لە فڕێدانی خۆنەویستانەی کۆرپەلە بە شێوەیەکی خۆنەویستانە کۆرپەلە پێش 20 هەفتەی دووگیانی، یانیش بە شێوەیەکی تر بلێن ئەو هەر کۆرپەلەیە کە پێش 20 هەفتە لەبار بچێتن کە کێشەکەی لە 500 گرام کەمتر بێتن، توانای مانەوەی نەبێتن لە دەرەوەی منداڵدان، ئەمە لەبارچوونە. باشە، ئەگەر بینە سەر هۆکارەکانی لەبارچوونی منداڵ، دەمەوێت سەرەتا لەوە دەست پێ بکەم، بەرگری لەش تا چەندێک کاریگەری هەیە لەسەر سەلامەتمانەوەی کۆرپەکە لە سکی دایکاندا؟ بەڵێ، خۆی لەبارچوون تاکو ئێستا بە شێوەیەکی گشتی کە باس دەکەین زۆربەی هۆکارەکانی زاندراوە و تا ئێستاش هەندێک هۆکار هەن نەزاندراوە، واتە هەموو هۆکارەکان ناتوانین بڵێین 100% هۆکارێکی دیاریکراوە. بەڵام خۆی لە خۆیدا کاتێک دووگیانی دروست دەبێتن، بۆ ئەوەی سکپڕی یان دایکەکە قبولی ئەو منداڵە بکات، پێویستە بەرگری لەش دابەزێتن. چۆن ئەو وا دەکا ئەو لەشە ئەو تەنە نامۆیە فڕی نەداتن، وەکو تەنێکی نامۆ نەیناسنەوە، بەرگری لەش دێتە خوارەوە. ئەمە ناتوانین بڵێین بەرگری، ئەگەر بێینە وابزانم مەبەستی بەڕێزتان لەسەر هۆکارەکانە. بەڵێ. هۆکارەکان بەڕاستی زۆر زۆرن، ئەگەر ڕێگەم پێ بدەی بۆت باس دەکەم. فەرموو. بەڵێ، هۆکارەکانی لەبارچوون ئێمە دەتوانین بۆ دوو قۆناغ دابەش بکەین. خۆی لە خۆیدا لەبارچوونی کۆرپەلە لە قۆناغی خۆی سکپڕی سێ قۆناغە، قۆناغی یەکەم و دووەم و سێیەم. ئەو هۆکارانەی کە دەبنە هۆی لەباربوونی منداڵ لە قۆناغی یەکەمی دووگیانی جیاوازە لەوانەی کە دەبێتە هۆی لەباربردنی منداڵ لە قۆناغی دووەم. ئەوان ئێستا ئەگەر بێت و لە سەرەتایەکانەوە دەست پێ بکەین لە هۆکارەکان، یەک لە گرنگترین هۆکار زیاتر لە 50 لەسەدی نیوەی هۆکارەکان بریتیە لە ناتەواوی کرۆمۆسۆمی ئەو کۆرپەلەیە، واتە ئەو کۆرپەلە خودی خۆی کرۆمۆسۆمی تەواو نییە، بە هەر شێوەیەک لە شێوەکان بێتن ئەم منداڵە توانای مانەوەی نییە لە دەرەوەی منداڵدان بژێتن چونکە ناتەواوە، ئەمە یەک لە هۆکارە هەرە گرنگەکانە کە دەبێتە هۆی ئەوەی لەبارچوون. ئەمە یەک لە هۆکارەکان. هۆکاری تر بریتیە لە هۆکاری وێڵاش. هۆکاری وێڵاش مەبەستمان چیە؟ ئەو وێڵاشە تەواو نییە، ناتوانێت منداڵەکە لە دیواری منداڵدان بچەسپێنێتن یان بڕوێنێتن. هۆکاری هەرە سەرەکی لە ڕوودانی لەبارچوون. ئەمە خاڵێکی گرنگ هەیە لێرەوە دەمێ ئاماژەی پێ بکەم. هەر دایکێک لە ماوەی ژیانی لەوانەیە لەبارچوونێکی هەبێتن. ئێمە دوو تەوەر هەیە لێرە دەبێت لێکیان جیا بکەینەوە. یەکێکیان لەبارچوونە، ئەوی تر لەبارچوونی دووبارە بوونەوە. لەبارچوون واتە چ؟ بێگومان دێنە سەر لەبارچوونی دووبارە بوونەوە، بەڵام دەمەوێت لەسەر هۆکارەکانی لەبارچوون بە شێوازێکی گشتی لە خانماندا بەردەوام بیت. دەمەوێت پرسیاری ئەوە بکەم. ئێستا من بە گشتی باس دەکەم. بەڵێ، ئێستا دەگەڕێمەوە سەر هۆکارەکان. بەڵێ، دێمەوە سەر هۆکارەکان. ئەمە کە باس دەکەم مەبەستم ئەوەیە لە هۆکارە بریتە لە یعنی واتە هۆکاری لەبارچوونی تاچیە. تەمەنی دایک و باوک، تەمەنی دایک و باوک زۆر زۆر گرنگە بۆ لەباربوون. چەند تەمەنی دایک گەورەتر بێتن لەبارچوون زیاتر دەبێتن. لە هەر ئافرەتێک لە قۆناغی لە قۆناغەکانی ژیانی ڕێژەیەکی دیاریکراوی هەیە. بۆ نمونە ئێمە تەمەنی خوار 30 ساڵ وەرگین هەر لە دە ئافرەت یەک ئافرەت لە تووشی لەبارچوون دەچێتن، بەڵام کاتێک تەمەنی دەگاتە 35 بۆ 39 ساڵ ئەو کاتە ڕێژەکە بەرز دەبێتەوە بۆ دوو لە دە کەس. لە تەمەنی لە 45 بەسەرەوە دەگاتە پێنج لە دە، واتە تەمەنی ئافرەت ئەمە بەلایەک هۆکارە بۆ ڕوودانی لەبارچوون. ئەمە تەمەنی دایک لە چلەوە بەسەرەوە، بەڵام تەمەنی باوکیش لە 45 ساڵ زیاتر ئەمەش هۆکارە بۆ ڕوودانی لەبارچوون. هۆکارەکانی تر کە باسی دەکەین قەڵەویە، قەڵەوی کە ئێستا کێشەیەکی جیهانیە بەڕاستی و لە زیادبوونیشدایە هۆکارە بۆ لەباربردن. هۆکارەکانی تر کە بۆ بریتە کێشەی وازام ئەوەش ڕێژەکە هەست ئەوەی کە ڕۆژانە دەبیندرێ زیاد بۆ کێشەی جگەرە کێشان و ئێرگەلە و زۆربوونی بەکارهێنانی کافاینە لایەن دایکەوە ئەمانەش هۆکارەکانن بەڕاستی. ئەو هۆکارانەی لە قۆناغی دووەم زیاتر دەبنە هۆی لەبارچوون بریتییە لە لە نەخۆشی درێژخایەن لە دایک کاتێک کۆنتڕۆڵ نەکرابێت زیاتر ئەوانە لە تەمەنی لە قۆناغی دووەم ڕوودەدەن ئەوانیش وەکو نەخۆشی شەکرەیە شەکرەی دووگیانی کاتێک کە کۆنتڕۆڵ نەکرابێت بەرزی پەستانی خوێن کاتێک کە کۆنتڕۆڵ نەکرابێت نەخۆشی ڕژێنی دەرەقی کاتێک کە کۆنتڕۆڵ نەکرابێت. هەندێک نەخۆشی درێژخایەنی ئەوانەی گورچیلەیان هەیە، نەخۆشی ئەوانەی کە هەندێک نەخۆشی باو هەن لەناو ئافرەتان ڕۆژانە جێمان لێ دەبێت و دووبارەبوونەوەی هەیە ئەوانیش باشە نەخۆشیە بەکتریا و ڤایرۆسەکان تا چەندێک کاریگەریان لەسەر بارودۆخی کۆرپەلە دەبێت لە سکی دایکدا؟ هەروەها دەمەوێت پرسیاری بۆ ماوەی بکەم ئایا کاتێک کەسێک لە خێزانەکەماندا دووچاری لەباربوونی بەردەوام بێتەوە تا چەندێک مەترسی هەیە لەسەر تاکێکی تری ئەو خێزانە؟ کە تووشی لەبارچوونی تاکیش بێت هەر ببێت. بەڵێ بەنسبەت ئەو هەوکردنەکان ئێمە بریتین بەڵێ کاریگەریەکی تەواویان دەبێتن کە کاتێک تووشی ڤایرۆس ڤایرۆسی cytomegalovirus ڤایرۆسی گرانەتا ڤایرۆس بەکتریایەکە کە لە ناوپۆشی زێوە پێی دەرێن bacterial vaginosis، هەروەها نەخۆشی ئایدز، کلامیدیا، ئەوانە گۆنۆریامان هەیە، نەخۆشی سفلس، نەخۆشی مەلاریا، ئەوانە هەموو هۆکارن بۆ ڕوودانی لەبارچوون. مەبەست لە هۆکاری بۆماوەی کە جەنابت ئاماژەت پێدا، ئەمە ناتوانین بڵێن ئەگەر یەک کەسێک لە خێزانێک تووشی لەبارچوونی لە دوای یەک بێت کەس ئەمە بۆ ماوەی یەو دەگەڕێتەوە. بەڵام بەڵام ئەمە دەگەڕێتەوە سەر ئەوەی ئەم دایک و باوکە هەڵگری چ جۆرە کرۆمۆسۆمێکن. ئەمە هەندێک ناتەواوی کرۆمۆسۆم هەیە ئەو ئەو کەسە کە هیچ لەوانەیە هیچ ڕواڵەتێکی ناتەواوی نەبێتن کە لە شێوە و لە کردار و لە ئەوەی ڕۆژانەی کە کاروباری ڕۆژانەی بەڵام هەڵگری کرۆمۆسۆمی ناتەواوە. ئێمە پێی دەلێن non-disjunction لەوانەیە هاوسەنگیەک ڕوویداوە لە ناتەواوی کرۆمۆسۆمەکانی بەڵام لە وەچەکانی لە وەچەکانی کاتێک بڵێن منداڵ دەخاتەوە وا دەکا منداڵی منداڵی ناتەواوی بۆ دروست بێتن ئەمە لە دەردەپشیلە و خوێنمەین لە دوور تا نزیک تا شوێنێک کاریگەریان هەیە لەسەر لەبارچوونی منداڵ. بەڵێ. بەڵێ ئەم دەردە پشیلە ئەمە پێی دەڵێن toxoplasmosis جۆرە مشەخۆرێکە چونکە بەکتریا نییە جۆرە مشەخۆرێکە لە ڕێگای میوە و سەوزەی جوان نەشوراوە و یان پیسبوونی هەر خۆراکێک بە یان دەست و دەست بە پاشەڕۆی پشیلە و ئاژەڵەکانی تر. کاتێک ئەم میکرۆبە ئەم مشەخۆرە دەچێتە لەشەوە بە دوو شێوە کاریگەری دەبێت لەسەر سکپڕیەکە. کاریگەری یەکەمی وا دەکاتن منداڵەکە لەبار بچێتن ئەمە یەک لە هۆکارەکانی لەبارچوونە ئەگەر ئەگەر تووشی لەبارچوونیشی نەکات بەداخەوە کۆمەڵێک کێشە و گرفت بۆ بۆ دایکەکە دروست دەکات بۆ کۆرپەکە دروست دەکات وا دەکات ئەم کۆرپەیە بە ناتەواوی لەدایک ببێتن، هەندێک جار مێشکیان بچووک دەبێتن، وا دەکات کلس لەناو مێشکیان دروست بێت، ئاوی سپی لە چاویان بێتن، تووشی ئەستووربوونی پەنکریا ببورە جگەر و. سپڵ بێن، چەندەها کێشەی زگماکی بۆ دروست دەکاتن ئەگەر ئەوە لە حاڵەتێک کە کە لەباری نەبرد. ئەم نەخۆشیە دەتوانێت پشکنینیان بۆ بکرێتن لە لە کاتێک ئەو ئافرەتە تووشی لەبارچوون دەبێتن بە پشکنینی خوێن دیار دەبێتن. ئەمە پشکنینی تر هەیە پێی دەڵێن PCR و دەرهێنانی ئاو لە سکی ئافرەتەکە لەژێر پشکنینی سەری سۆنارەوە کاتێک فەحسی PCR یان بۆ دەکەین دەبین ئەمە شەخۆرە هەبوونی هەیە و چارەسەری پێویستیش بۆ دەکرێتن بە شێوەی دەرمان و حەب لە درێژایی سکپڕ باشە چی دەربارەی خوێنمەین؟ بۆی بەکار دەهێندرێتن. تەوەرەکەی ترت نەخۆشی خوێنمەیاندن. بەڵێ نەخۆشی ئەمە بە شێوەیەکی گشتی خوێن مەیاندن دەتوانین دابەش بکەینە سەر دوو زۆر کە لە کاتی دووگیانی ڕوودەداتن ئەمیش هۆکارێکی هەرە گرنگی ڕوودانی لەبارچوونە هۆکاری لەبارچوونە ئەوەی کە بە بۆ شێوەیەکی بۆماوەیی کەسەکە خۆی هەڵگرە هەڵگری خوێن مەیاندنە ئەوەیش کە ڕوودەداتن لە ماوەی دووگیانی. ئەوانەی کە بۆماوەی بە شێوەیەکی بۆماوەیی لەوانەیە کەسەکە خۆی دەزانی ئێمە دەرێ خۆمان لە خێزانمان زیاتر تووشی جەڵتەی مێشک جەڵتەی دڵ دەبین بەوەی کە هەڵگری خوێنمەیاندنین ئەوانە هەندێک پڕۆتینن ئەمە پێیان دەرێین antithrombin 3 deficiency واتە ئەو دژەمەیاندنە یەک لە جۆرێکە. دوو جۆرە پرۆتینمان هەیە پرۆتین C و S ە کە کەمن لە خوێنی ئەو کەسە هەروەها هەندێک فاکتەری ترن ئەمانە ناتوانین بە شێوەیەکی دوور و درێژ بینە سەر ژماردنیان ئەمە کەمی کەمی ئەم مادانە لە خوێنی ئەو ئافرەتە دەبێتە هۆی ئەوەی ئەو ئافرەتە زیاتر ئامادە بێت بۆ کرداری خوێنمەیاندن لەو بەشەی لەو بەشەی وێڵاش کە خۆی دەلکێنێتن بە ناوپۆشی منداڵدان وا دەکات جۆرە جۆرە کارلێکێک ڕوو بداتن ببێتە هۆی ئەوەی ئەو وێڵاشە نەتوانێت بە شێوەیەکی سەربەست و بە شێوەیەکی باشە ئەم هەموو هۆکارەی کە باست کرد دیسانەوە هۆکارن بۆ لەبارچوونی بەردەوام لە دایکاندا بەردەوام منداڵیان دەبێت ئەسک پڕ دەبن دواتر منداڵەکانیان لە دایک دەچێت لەبار دەچێت بگورە هەندێک جار دایکان باس لەوە دەکەن هەشت منداڵ نۆ منداڵیان بەسەر یەکدا لەبار چووە تا چ ئاستێک منداڵ لەبار بچێت لە دایکاندا ئاسایی و دوای ئەوە دەتوانرێت چارەسەر بکرێت. بەڵێ ئێمە بە گشێوەیەکی گشتی کە باسم کرد ئەوەش لەبیر نەکەین بە ئەو خاڵە بەجێ نێڵمنەوە بینەرانمان گلەیمان لێ بکەن ئەوەی کە لە ماوەی دووگیانی بە شێوەی ڕوودەداتن کە بە شێوەیەکی باو زیاترە ئەویش antiphospholipid ە دروستبوونی دژەتەنە بۆ خوێنمەیاندن بەڵێ ئافرەتی وا هەیە بەڵێ ئافرەتی وا هەیە شەش بۆ حەفت بگرە بۆ هەشت و نۆ لەبارچوونی هەیە کە مەبەست چارەسەرکردنی ئەوانە دەگەڕێتەوە سەر هۆکارەکەی کە لەبارچوونەکەی دروست کردووە. هەندێک هەندێک لەبارچوون هەن هەرچەندە دووبارە بوونەوەشن و بۆ شەش هەفت جار ڕووی داوە بەڵام دەتوانێت چارەسەر بکرێت، بۆ نمونە یەکێک لەو نمونانە ڕوودانی خوێن مەیاندنە کە ئێمە دەتوانین لە سەرەتای دووگیانی کاتێک پشکنینمان بۆ کرد و سەلماندمان کە ئەو ئافرەتە هەڵگری ئەو کێشەیە دەتوانین لە شێوەی حەب و لە شێوەی دەرزی ژێرپێست بۆیان بگەڕێین و بۆیان چارەسەر بکرێتن بە تاڕادەیەک ڕێژەی تاڕادەیەک نادەین سەداسەد 100% ئەوە ڕوودەداتن بۆیان منداڵەکە بمێنێتەوە بەڵام هەندێک هۆکار هەن وەک جەنابت باست کرد کە دەگاتە شەش حەفت لەبارچوون هەندێک هۆکار هەن بەڕاستی چارەسەری تاکو ئێستا نەدۆزراوەتەوە بۆ نمونە ئەمە کاتێک کە کۆرپەکە لە هەڵگری کرۆمۆسۆمی ناتەواوە و دایک و باوکەکە کرۆمۆسۆمیان ناتەواوە ئەمە ناتوانین ئەوە خۆی خودی جەستەی ئەو کەسە ئەوها دروست کراوە کە کرۆمۆسۆمەکان دروست بووە ببورە کە کرۆمۆسۆمەکانی ناتەواون ناتوانی ئەمە چارەسەری بۆ بدۆزینەوە هەندێک هۆکاری تر هەن نەمانتوانی ئاماژەیان پێ بکەین هۆکاری منداڵدان هۆکاری شلی ملی منداڵدان ئەوانە دەتوانین چارەیان بکەین شلی منداڵدان ئەمە بەڵێ بە شێوەی پێیان دەڵێن بەستانی ملی منداڵدانیان بۆ دەکرێتن لە سێمانجیەوە ئەمە دەتوانێت چارەسەر بکرێت یان ئەو ئافرەتە لە ناو پۆشی منداڵدانی گرێی لیفی fibroid ی هەیە یان پەردەی زیادی هەیە ئەوانە بوونە هۆی ئەوەی منداڵەکانیان بە تایبەتی ئەوانە لە. قۆناغی دووەم لەباریان دەچێتن ئەمانە بە شێوەی نەشتەرگەری بۆیان لادەبردرێت و دەتوان ببن بە خاوەنی کۆرپەلەی. باشە دەمەوێت بێمە سەر ئەو نیشانانەی کە لە کاتی لەبارچوونی منداڵە دووچاری دایکان دەبێت لەوانە ئازاری پشت، ئازاری سک، ڕشانەوە تا چەنێ نیشانەن بۆ ئەوەی کە منداڵەکەت لەبار چووە یاخود لەبار دەچێت. بەڵێ خۆی بە شێوەیەکی گشتی بەڕێزم نیشانەکانی لەبارچوون دەگەڕێتەوە سەر جۆری لەبارچوونەکە لەبارچوونی وا هەیە ئافرەتەکە هەر پێی نازانێتن لەبارچوون کاتێک کە ڕوو دەداتن جۆرەکەی ئەمە بە شێوەیەکی گشتی دەتوانین دابەش بکەینە سەر شەش تا حەفت جۆر. جۆرێکیان ئەوانە هەندێکیان بە خوێنبەربوون دەست پێ دەکاتن، خوێنبەربوونێکی کەم لە کە ئەمە ناڵێین هەر خوێنبەربوونێک لە ماوەی دووگیانی ڕوو دەداتن ئەمە هۆکارە بۆ لەبارچوون، بەڵام نیشانەیەکە لە نیشانەکان. بە تایبەتی لە قۆناغی یەکەمی دووگیانی ئافرەتان بە شێوەیەکی گشتی کەمێک خوێنیان دەبێتن، بەڵام ئەمە مانای وانییە کە تووشی لەبارچوون دەبێتن. یەک لە نیشانەکان باسم کرد کەمی خوێنێکی کەم دەبینێتن ئازاری خوارەوەی سک و ئازاری پشتی لەگەڵدا دەبێتن لەوانەیە لەگەر ئازارەکە تووشی دڵتێکچوون و ڕشانەوە و ژانەسەر بێتن ئەمە لە کاتێک ڕوودەداتن کاتێک زۆرێک لەبارچوونمان هەیە پێی دەڵێن لەبارچوونی ناتەواو. واتە ئافرەتەکە بە کۆمەڵە ژانێک و خوێنبەربوونێک دەست پێ دەکاتن، بەشێک لە ئەندامەکانی کۆرپەلە فڕێ دەداتن، بەڵام بەشێکی incomplete واتە بە شێوەیەکی ناتەواو لە ناو منداڵدانی دەمێنێتەوە. بەڵام جۆرێکی ترمان هەیە پێی دەڵێن complete لەبارچوونی تەواو، ئەمە کاتێک ڕوو دەداتن ئافرەتەکە ئازارێکی زۆری دەبێتن، دەست پێ دەکات ملی منداڵدان دەبێتەوە. هەموو ئەو وێڵاش و کۆرپەلەکە خۆی لەوانەیە لە ماڵەوە بیت لە نەخۆشخانە بیتن فڕێی دەداتن پاشان ئازار و خوێنبەربوونەکەی کەم دەبێتەوە. جۆری ترمان هەیە ئەوەی کە گوتم ئافرەتەکە لەوانەیە هەر پێی نەزانیتن پێی دەرێن missed abortion missed miscarriage واتە لە سچی مردووە بەش ئەمە پێی نازانێتن لەوانەیە لە قۆناغی لە قۆناغەکانی چاودێری دووگیانی سەردانی پزیشکی ئافرەتان دەکاتن سەردانی سۆنار دەکاتن پێی دەگوترێتن منداڵەکەت لە سکت مردووە. باشە لەسەر ئەو مردنەی باسێ کرد تۆ لە سەرەتای قسەکانتدا کە باسی لەبارچوونی کرد ئاماژەت بەوە کرد لە 20 هەفتەی یەکەمی دووگیانیدا زیاتر حاڵەتی لەبارچوون ڕوودەدات بەڵام لە بەرامبەردا هەندێک جار دایکان دەبینین لە مانگی هەشتەم لە مانگی نۆیەمدا منداڵەکە لە سکیاندا دەمرێت ئەمەش دیسانەوە ئەم هەموو هۆکاری کە ئێمە باسمان کرد هەمان هۆکارن هەروەها نیشانەکانیش دەمەوێت باسی بۆ ئێمە بکەیت. بەڵێ بە دڵنیاییەوە بەڵێ بەڵێ بە دڵنیاییەوە هەمان هۆکار کە دەبنە هۆی ئەوەی لە بارچوون ئەمە تەنها پێناسەکە جیاوازی دەبێتن، چونکە کە منداڵ لە 20 لە نێوان 20 بۆ 22 هەفتەی دووگیانی گەورەتر دەبێتن ئەو کاتە ئێمە بە بە تێر ئەوەی term ی پزیشکی پێی دەڵێن intrauterine death ە واتە لە منداڵەکە لە سکی مردووە بەڵام کە لە 20 هەفتەوە بچووکتر بێتن ئێمە بە لەبارچوون لە قەڵەم دەدرێتن. نیشانەکانی کە باسم کرد بەڕێزم وەک باسمان کرد ئەوەی لە سکی مردووە ئەوەی ترمان هەیە نیشانەی تر ئەوانەی کە بۆ ماوەیەکی دوور درێژ ئەو کۆرپەیە لە سکی مردووە لەوانەیە نەیزانیبێت بۆ ماوەی مانگێکە پشکنینی نەکردووە یان لە کاتێک تووشی لەبارچوونی ئەوانە پێ دەڵێن incomplete پارچەی ماوەتەوە لە ناو منداڵدان ئەو پارچەیە یان ئەو منداڵە بە تەنێکی نامۆ و تووشی هەوکردن دەبێتن. دەبێت بە تەنێکی نامۆ، سەرچاوەی هەوکردن بۆ ناپۆشی منداڵدان، کاتێک ئەمە تووشی بەکتریا تووشی لەوانەیە بگاتە قۆناغێک تووشی ژەهراویبوون بێتن پێی دەرێن septic shock. ئافرەتەکە تووشی خوێنبەربوونێکی زۆر دەبێت، فاکتەرەکانی خوێنمەیاندن هەموو لە لەشی کەم دەکاتەوە، تووشی لەرزوتای دەکاتن، ئەمە کە حاڵەتێکی emergency حساب لە قەڵەم دەدرێتن. پێویستە بە شێوەیەکی emergency پشکنینی خوێنی بۆ بکرێتن ئەنتیبایۆتیک کەبەر ئەنتیبایۆتیکی بۆ تەویز بکرێتەوە لە هەمان کاتدا ئەو پارچانەی ماوەتەوە لە ناو منداڵدانی کە تاقە تاقە هۆکارە بۆ ئەم ڕوودانی ئەم کێشانە لابردێت بە شێوەی. کورتات. باشە ئەو دایکانەی بە دوو منداڵ یاخود بە دوو کۆرپە دووگیان دەبن لە ناوەڕاستی دووگیانەکەیاندا یەک منداڵیان لەبار دەچێت دەمەوێت باسی ئەمە ئەمەمان بۆ بکەیت لە ڕووی زانستیەوە. بەڵێ بەڵێ. بەڵێ لە ڕووی زانستیەوە لە خوار 20 هەفتەوە نەخۆشی وامان هەبووە بە دووگیانە بە دوانە یەک لە دوانەکان لەوانەیە لە ناوسکی بمرێتن بە شێوەیەک ئەگەر منداڵەکان چەند تەمەنیان بچووکتر بێت کاریگەریەکە کەمتر دەبێتن و دەمێنێتەوە سەر بەڕاستی ئەمە بابەتێکی گەورەیە دەمێنێتەوە سەر جۆری دووگیانیەکە جۆری ئەم دوانەیە دوانەی ئەگەر دوانەکە وێڵاشیان جیا بێتن چونکە دوانە هەیە لە ناو یەک کیسەن و یەک وێڵاشیان هەیە ئەمە کاریگەریەکەی زیاتر دەبێتن چونکە یەک وێڵاش و یەک سەرچاوەی خوێن خوێنیان هەیە بەڵام ئەگەر دوو وێڵاشی سەربەخۆ بن و خاوەنی دوو کیسەی جیا بن ئەمە کاریگەریەکەی کەمتر دەبێتن و تا تا تەمەنەکە تەمەنی کۆرپەکە بچووکتر بێت کاریگەریەکە کەمتر دەبێت و باشە ئەو دوو شێوازەی کە باسی کرد وێڵاشیان هاوبەش بێ یاخود وێڵاشیان جیاواز بێ بۆ نمونە کاتێک دوو کۆرپەکە وێڵاشیان جیاوازە و دانەیەکیان لەبار دەچێت تا چەنێ ئەگەری هەیە کە کۆرپەی دووەمیش دیسانەوە لەبار چێتەوە هەروەها کاتێک وێڵاشێکی هاوبەشیان هەیە لەبارچوونی یەکێکیان نیشانەی ئەوەیە کە دووەمیشی مەرجە لەبار بچێت؟ بەڵێ. بەڵێ ئەمە خۆی لە دەمێنێتەوە سەر هۆکارەکە ئەگەر هۆکارێک هۆکارەکە بۆ منە ئەوانەی باسمان کرد هەوکردن و خوێن مەیاندن بێت یان هۆکارێک بێت کە گشتی بێتن لە ئەگەری بە دڵنیاییەوە ئەگەری لەبارچوون لە کۆرپەی دووەم زیاد دەکاتن. بەڵام هۆکاری واش هەبووە لەوانەیە یەک لە کۆرپەکان بە تایبەتی ئەوانەی کە خاوەن دوو وێڵاشی جیان لەوانەیە یەک لە کۆرپەکان کرۆمۆسۆمی تەواو نەبێتن یەکیان لە شوێنی خۆی دەمرێت و ئەوی تر هیچ کاریگەریەکی لەسەر نابێتن لەوانەیە هەر لە شوێنی خۆی بمێنێتەوە تاکو ئەوی تر گەورە دەبێت و لەدایک دەبێتن لەوانەشە هەندێک جار دایکەکە ئەو مردووە لەوانەیە هەر لەباری بچێتن کە هیچ کاریگەری نەبێتن لەسەر دوانەکەی تر دوانەکەی لەگەڵیتی بەڵام کاتێک ئەمە بە شێوەیەکی گشتی ئەمە دەمێنێتەوە سەر سەر هۆکاری مردنی کۆرپەکە بە دڵنیاییەوە ئەگەر هۆکارێک بێتن کە لە دایکەکە بێتن ببێتە هۆی ئەوەی کە ئەم بەڵێ ئەم کۆرپەیە بمرێتن ئەوی تریش بە دڵنیاییەوە لە مەترسی لەبارچوونی و مردنی زیاترە. باشە ئەو خۆپارێزیانە یاخود ئەو ڕێنمایانە چین کە پێویستە دایکێک پەیڕەوی بکات پێش ئەوەی دووگیان بێت بۆ نمونە وەکو خۆ ئاماژەو پێکرد زیادبوونی ناڕێکی کێش تا چەنە پێویستە خانمان ڕێنمایی ئەویان هەبێ هۆشیاری ئەویان هەبێت کە پێش دووگیان بوونیش هەندێک ڕێگا هەندێک شێوازی ژیان چارەسەر بکەن یاخود چاکی کەن وەکو دوورکەوتنەوە لە جگەرە کێشان و کهولەکان وەکو تۆ باسی کرد بۆ ئەوەی لە کاتی دووگیانی بوونیاندا ئەگەری لەبارچوونی منداڵەکەیان کەمتر بێتەوە. بەڵێ ئێمە شتێک هەیە پێی دەلێن pre pregnancy counseling هەیە واتە هەر ئافرەتێک ئێستا ڕۆشنبیری تەندروستی زیاتر بووە هەر ئافرەتێک کە بڕیاری داوە ببێت بە خاوەن کۆرپەلە و بڕیاری سکپڕی داوە پێش سکپڕیەکە داوایان لێ دەکەین بە تایبەتی ئەگەر تووشی پێشتر خۆی نەخۆشی درێژخایەنی هەیە بە وەکو شەکرە و بەرزی پەستانی خوێن، نەخۆشی ڕژێنی دەرەقی، نەخۆشی گورچیلە، هە بە هەر شێوەیەک لە شێوەکان ئەمانە دەبێت لە ژێر چاودێری تەندروستی ورددا بن، ئەمە بە هاماهەنگی لەگەر پزیشکی پسپۆڕی هەناویش دەبێتن لەگەر کە لەگەل نەخۆشی لەگەر پزیشکی پسپۆڕی ئافرەتان ئەمە پێش دووگیانیەکە پێویستە ئەمانە کۆنتڕۆڵ بکرێتن چونکە بە ئەوانە ئەم نەخۆشیانە کۆنتڕۆڵ نەکرابێ بە دڵنیاییەوە تووشی لەبارچوون دەبن. ئەمانە بۆ کەسانێکن کە پێی دەڵێن دووگیانی ترسناک، بەڵام بە شێوەیەکی گشتی ئافرەتێک کە هیچ کێشەیەکی نەبێتن کە بڕیاری سکپڕی داتن پێویستە لەلایەن پزیشکی پسپۆڕەوە ببیندرێتن پشکنینیان بۆ بکرێتن هەندێک هەندێک ڕێنمایی هەیە پێویستە بۆ نمونە وەکو پێدانی folic acid بە ڕێژەی 400 مایکرۆگرام سێ مانگ پێش لەدای سکپڕییەکە بۆیان دابین دەکرێتن، هەروەها ئەو دەرمانانەیان بۆ ئەوە بکرێتن ئەو دەرمانانەی لەوانەیە بە شێوەیەکی درێژخایەن بە شێوەیەکی زانیاری لەسەر نییە دایکەکە کە بە ناتەندروست بەکاری دەهێنن پێویستە بە پزیشکەکە ئاگادار بێتن هەروەها ئەگەر جگەرە کێشە واز لێ بێنێتن. هەروەها ئەگەر کێشیان بەرزە، ڕێژەی کێشی لەشیان زۆرە، ئەمە پێویستە وەرزشێکی ڕێک و پێک لەگەڵ باشە ئەو دایکانەی کە بۆ نمونە کاتێک تازە هاوسەرگیری دەکەن پلانیان وایە تا 2-3 ساڵ منداڵیان نەبێ حەبی مەنع دەخۆن هەروەها بە هۆکارێک لە بار هۆکارێک بێت دایکێک کاتێک منداڵەکەی لەبار دەبات تا چنێک کاریگەری دەبێت لەسەر منداڵەکانی داهاتوو کە دیسانەوە ئەمانیش لەبار بچن هەروە ئەو حەبی مەنعش تا چەندێک کاریگەری هەر لە یەکەم منداڵەوە تووشی لەبارچوون بێتەوە دایکە. بەڵێ خۆی لە خۆیدا حەبی مەنع هیچ پەیوەندیەکی بە لەباربردن نییە کە کاتێک لە قۆناغی لە قۆناغەکان هەر دایک و باوک هەر هەردوو هاوسەر کە بڕیار دەدەن منداڵیان نەبێتن ئەمە دەمێنێتەوە سەر ئەو ئەو شێوازە ئەو شێوازەی ڕێگەگرتن لە سکپڕی کە بەکاری دەێنێتن بەڵ دڵنیایەوە پێیان دەڵێین کە نابێت بۆ من هەندێک شێواز هەیە ناتوانن بەکاری بێنن بەڵام کە حەبی مەنع کاریگەرییەکی ئەوتۆی نییە لەسەر ڕوودانی لەبارچوون و یان نەبوونی سکپڕی، بەڵام نا ئەمە بۆ نمونە دانانی لەولەبی کەپەرمان هەیە ئەگەر ئافرەتێک دووگیان نەبووبێت و ناتوانین ڕێگەیان پێ نادەین و ئامۆژگاریان پێ دەکەین کە بەکاری نەهێنن. و کاتێک ئافرەتێک بۆ نمونە چ بە شێوەیەکی خۆویستانە کۆرپەیەکی لەبار بردرابێت و چ بە شێوەیەکی ناخۆویستانە منداڵێکی لەبار دەچیت، بە دڵنیاییەوە ئەگەر یەک لەبارچوون بێتن کاریگەریی ئەوتۆی نابێتن لەسەر دووگیانی داهاتووی، بەڵام دەگەڕێمەوە سەر هەمان خاڵ، هەر دەگەڕێینەوە سەر ئەو خاڵەی کە هۆکارەکەی ئەو منداڵەی لەبار بردووە، ئەمە باسمان کرد، بۆ نمونە هۆکاری خوێنمەیاندنەکە بێتن، هۆکاری کرۆمۆسۆمییەکە بێتن، لەوانەیە هەمان هۆکار دووبارە بێتەوە، بۆیە پێویستە بە شێوەیەکی گشتی. کاتێک لەبارچوون ڕوودەداتن بەتایبەتی کە دەگاتە سێ جار پێویستە ئەو کاتەی کۆرپەلکە لەبار دەچێتن ئەم کۆرپەیە هەڵبگیرێت و پشکنینی جیناتی ئەمە پێی دەرێن karyotype ی بۆ بکرێتن بزانین کرۆمۆسۆمی منداڵەکە تەواو بووە یان نا. باشە خۆپارێزی دایکان یاخود ڕێنمایەکان بۆ دایکان و هۆشیارکردنەوەیان لە دوای دووگیانبوونیاندا تا چەنە گرنگە دوورکەوتنەوە لە هەندێک خواردن و خواردنەوە دوورکەوتنەوە لە هەندێک دەرمان کە لە ژێر چاودێری پزیشکدا بەکاری ناهێنن، ئەو ڕێنمایانە چین کە خانمان لە کاتی دووگیانبوونیاندا پێویستە پەیڕەوی بکەن بۆ ئەوەی تووشی لەبارچوونی منداڵەکانیان نەبن؟ بەڵێ ئێمە ڕێنمایەکان ڕێنمایی فۆل دەرمانی ناتەندروستمان باس کرد. کە ئێمە پێیان دەدرێین پێ ئەو دەرمانانەی کە پێویستە دوور بخرێنەوە لە کاتی دووگیانی هەندێک دەرمان هەن ڕاستەخۆ دەبێنە هۆی لەبار بردنی کۆرپەلە وەکو دەرمە ئەوانەی کە میزۆ پرۆستۆڵە یان ئەوانی دەرمانی کیمیایی ئەمە پێیان دەرێن methotrexate ە ئەوانەی retinoid بۆ چارەسەری زیپکە بەکاردێنن ئەمانە هەمووی هۆکارن بۆ لەباربردن پێیان دەڵێین لێرەوە لەم مینبەرەوە. کە دوورکەونەوە لەو دەرمانانە و هیچ دەرمانێک بە بێ ڕێنمایی پزیشکی پسپۆڕ لە ماوەی دووگیانی بەکار نەهێنن، چونکە نەک تەنها هۆکارن بۆ لەباربردنی کۆرپەلە، لەوانەیە کاریگەری نەرێیی هەبێتن لەسەر داهاتووی ئەو کۆرپەلەیە بە شێوەیەک کە لە هەر قۆناغێک لە قۆناغی ژیانی چونکە کۆرپەلە لە گەشەی خێرادایە و لە هەر قۆناغێک لەوانەیە کاریگەری هەبێتن. خۆپاراستن ڕێگەکانی تری خۆپاراستن دوورکەوتنەوە لەو خواردنە ژەهراویانەی کە کاریگەری دەبێتن یان ئەو خواردنانەی کە دەبێتە هۆی ئەوەی لەبارچوون بۆ نمونە هەندێک بەکتریا هەن پێی دەرێن سالمۆنێلا ئەمە لە خواردنی پیسەوە توش دەبێتن یان لیستریا ئەمان لە شیری تەواو نەکوڵاو یان پەنیر ئەمە پێ دەن soft cheese بەکە هەیە ئەوانە دوورکەوتنەوە لەو خواردنانە ڕێنماییان دەکەین کە ئەمانەش هۆکارن بۆ لەباربردن. خۆپارێزیەکانی تر ئەوانی تر بەگشتی دەرمانەکانە هەروەها نەخۆشی درێژخایەنەکانیشمان باس کرد وەرزشێکی ڕێک و پێک نەگە وەرزشی زۆر ئافرەتی وا هەیە لە ماوەی دووگیانی دەرێت دەتوانم وەرزش بکەم ئێمە لێرەوە پێیان دەڵێین کە دووگیانی ماوەک نییە بۆ تەنها پاڵکەوتن و ئەگەری بڵین ئەگەر ئافرەتێک ڕێ بکە یان ڕۆشتن بۆ ماوەی نیو کاژمێر ببێتە هۆی لەبارچوون دەبێت خواردنی ڕێک و پێک و ژەمی تەندروستی هەبێت و بە هەمان شێوە جوڵەی هەبێتن و ڕێگەکردن لە ماوەی دووگیانی بۆ ئەوەی نەبێتە هۆی ئەو ئافرەتە لە ماوەی دووگیانی ڕێژەیەکی زۆر کێشی زیاد بکاتن کە ئەمەش کاریگەری نەرێی دەبێتن لەسەر. داهاتووی کۆرپەکەی، لەوانەیە لە قۆناغی سێیەمی دووگیانی تووشی بەرزبوونی پەستانی خوێنی بکاتن، لەوانەیە کێشەی تری بۆ بەڵێ دروست بکات، دکتۆرە لەوانەیە لەنجۆ سامی. منداڵبوونەکەی بەڵێ سپاس زەحمەت بۆی کە بێتن، بێتە لەگەڵمان هۆی بووی ئەوەی تووشی دکتۆرە گیان نەشتەرگەری بێتن. لە بەڵێ. پرۆگرامی بەیان باش کوردستانەوە لە هەولێرەوە لەگەڵمان.